بیرکاری بۆ پۆلی هەشتەمی بنەڕەتی بابەتی لێکدانی ڕادەدارەکان لاپەڕە 62. لێرە ڕاهێنانی ئاراستەکراو لێک بدە لێکدانی ئەو ڕادەدارە و لەگەڵ ئەو ڕادەدارە. لە ناو هەریەکە لەو کەوانانە دوو ڕادە هەیە لە کاتی لێکدان دەبی ئەمن بۆ وێنە ئەو ڕادەیە جاران و لێک بدەم لەگەڵ ئەو ڕادەیە پاشان هەمان ڕادە لێرە لێک بدەم لەگەڵ ئەو ڕادەیەی ئێرە چارەکە واتە دوو جار یەکەم ڕادەی دەستی ڕاست لە هەردوو ڕادەی کەوانەی دووەم دەدەی و دووەم ڕادەی دەستی ڕاست لە هەردوو ڕادەکانی کەوانەی دووەم. واتە دەبی لە کاتی لێکدان چوار ڕادەم بەدەست کەوی پاش لێکدان. ئێستا سئ جارانی ئەو پیتە، هەردوو پیتەکان هێمای هیچ هێمایەکیان لە لای ڕاست نییە واتە هێمای پۆزیتیڤن، کەواتە ئەمنیش هیچ هێمایەکی نانووسم تەنیا دەنووسم سئ س جاران ئەو پیتە. ئەوە تەواو بوو. پاشان ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەی دەکەم لێرە چونکە هێمایەکەی دەبینم و چونکە ئەو ڕادەیە کەتە ناوەڕاست ناچارم هێمایەکی دەبی بنووسم کە ئەویش هێمای کۆیە چونکە لێرە کۆ هەیە لێرەش هیچ نییە بەڵام کۆ هەیە هیچ نەنووسرایە بەڵام واتە کۆ کەواتە دەبیتە جاران چار دەبیتە چوار س ئەوها باوە کە یەکەم جار ژمارەکە بنووسرێ ئەوجا پیتەکە. تەواو بووم لە ڕادەی یەکەم لێرە تەواو. ئێستا چار لێرە با بنووسم پیتی س. ئێستا دەچینە لای ڕادەی دووەم لە لە لای لە کەوانەی لای ڕاست. ڕادەی دووەم دیسان جارانی ڕادەی یەکەمی ئەو کەوانەیە ئەوجا پاشان جارانی ڕادەی دووەمی ئەو کەوانەیە. کەواتە لێرە دەبی ئاگام لێبی چونکە هێمای کەم لە پێش ژمارە پێنج هەیە. کەواتە کەم پێنج جارانی لێرەش کۆ هەیە هەر کەمەکە کەم جاران کۆ دەکا کەم. کەواتە دەبی بنووسم کەم پێنج پیتی ئەو پیتە. ئەوجا ئەوجارەی هەمان کەم پێنج جارانی کۆ چوار. کەم جاران کۆ بێگومان دەکاتە کەم و پێنج جاران چاریش دەبیتە 20. ئێستا لە لێکدانەکان تەواو بووم بە خۆیان و هێمایەکەیان. سەرنجی ئێستا دەبی چ بدەم؟ سەرنجی ئەوەی بدەم ئایا ڕادەی لەیەک چووم هەیە هەتا ئەمن ئاسانکاری بکەم و سادەیان بکەم لە ناو ئەو چوار ڕادەیە. تەمەشا دەکەم س و ص بە تەنیا یەک هەیە، کەواتە دەستکاری ناکەم وەکو خۆی دەینووسمەوە، لێرەی دادەنێم. تەماشای ئێرە دەکەم دوایە کۆ چوار س لەگەڵ کەم پێنج س ئایا دەتوانم هیچ بکەم؟ ناتوانم، چونکە هەریەکە پیتەکە جودایە، کەواتە ئەوانەش. هیچ ناتوانم بکەم دەبی وەکو خۆیان بنووسرێنەوە. کەواتە هیچ ڕادەیەکی ئەوەی ڕاستی بی سادەکردن نەبوو کە نەبی کەواتە پێی ناوێ ئەمن تەنیا یەک هەنگاوە. هەر ئێست هەر ئێرە ئەوهای بەجێ دەهێڵم چونکە هیچ ڕادەی ڕادەیەکم نییە بە یەک بچن. لێرە دوو پیتە لێرە هەر یەکەیان تەنیا یەک پیتە ئەویش پیتەکان جیاوازن لێرەش تەنیا ژمارەیە کەواتە ئەوە سادەترین شێوەیە. تەواو بووم لە پرسیاری یەک لێرە بێگومان ناتوانم هەموو پرسیارەکان شیکار کەم هەندەکیان شیکار دەکەین بەیەکەوە ڕەنگە پرسیاری دوو باشترە شیکار کەم لێرە پرسیاری دوو س جارانی س دەکاتە س تواندوو ئیدی پێی ناوێ بە دوور و درێژی شیکار کەم چونکە دەبی هەت زانیمان هێمایەکان کوونە لە کاتی لێکدان و ژمارە و پیتەکان چیان لێ دێ ئەو جارەی پیتی س جارانی کۆ حەفت دەبیتە کۆ حەفت س پاشان سێ جارانی پیتی س دەکاتە ئەو سێ جارانی ئەو پیتە ئەگەر بە ڕەنگەشکە بی ڕەنگە باشتر دیار بی ئەوها ئەو دووە دەکا کەم سێ س و ئەوجا کەم سێ س جارانی حەفت دەکاتە کەم 21. ئێستا گەر تەماشا کەم دوو ڕادەم هەیە لە یەک دەچن ئەو ڕادەیە و ئەو ڕادەیە بەڵام ئەو دووەکانی دی ئەوە و ئەوە بە تەنیانە وەکو خۆیان دەتوانم بیان نووسمەوە یەکەم جار ئەو ڕادەیەی وەکو خۆی دەنووسمەوە لێرە س تواندوو ئەو دوو ڕادانەی کە پێک دەچ لێک دەچن کۆ حەفت کەم سێ لێدەرکردنە چونکە یەکیان کۆیە یەکیان کەمە لێدەرکردنە وە هێمای ژمارە گەورەکە کە حەفتە دادەنێم واتە دەبیتە کۆ حەفت سێی لێ بڕوا چار سئ لێرە ئیدی لێکدان نەما لێدەرکردنە ئەو ڕادەیەش هەر وەکو خۆی دەنووسمەوە دێتە خوارێ کەواتە لە چوار ڕادە بوو بە سێ ڕادە پاشی ئەوەی کە سادە بە سادەترین شێوە نووسرا. تەواو بووم لەو لە پرسیارەش ئێستا پرسیاری پرسیاری ژمارە چار باشە سێی لێ دەگەڕێم پرسیاری چوار ئەو ڕادە س جارانی دوو سئی دەکەم پاشان هەمان ڕادە س جارانی یەکی دەکەم پاشان ڕادە دوو س جارانی ئەو ڕادەی دەکەم ئەوجا هەمان ڕادەی جارانی ئەو ڕادەی دەکەم دیسان دەبی هەموو کات هەموو کات ئەگەر لە دوو کەوانەم هەبوو هەر کەوانەی دوو ڕادەی لە ناو بوو ئەنجامەکە دەبی ببیتە چوار ڕادە ئەوجە پاشان سادەکردن و ئاسانکاری ئەوە شتەکی دیکەیە هەندێک جار ڕەنگە بکاتە سێ ڕادە یان دوو ڕادە لە پاش ئاسانکاری و سادەکردن بەڵام پێشی ئەوەی سادەی بکەم هەمیشە چوار ڕادەی دەبی بەدەست بینم لێرە کۆ هەیە لە مابەینی ڕادەکان کەواتە زۆر ئاسانە پێویست ناکا بیر لە هێمای بکەمەوە تەنیا کۆی دەنووسم کەواتە س لێرە دەبیتە دوو دوو س توان دوو کۆ س پاشان کۆ دوو جاران دوو چار س و ص ئەوجا کۆ دوو ص. ئەوهای لێ هات. ئێستا تەمەشاکەم ئایا ڕادەی لەیەکچوو هەیە؟ ڕادەی لەیەکچوو نییە چونکە لێرە تواندووە لێرە توان یەکە لێرە لە کاتی کۆکردنەوە ناتوانم دەبی هەموو پیتەکان و ڕادەکان و ژمارەی پیتەکان. وەکو یەک بن. کەواتە هیچ ناتوانم هیچ بکەم ئەوها دەیان هێڵمەوە ئەوە سادەترین شێوەیە ئەگەر زۆر زۆر بتوانم لێرە هیچ شتەکی ناتوانم بکەم ئەوەی ڕاستی بی هەر ئەوها دەبی بیان هێڵمەوە چار ڕادەم بەدەست هات. ڕادەکانیش کوو دەنووسم چێ لە ناوەندێ دەنووسرێ و کامە لە پێشەوە هیچ هیچ گرنگ نییە. هیچ گرنگ نییە ڕیزبەندی هیچ گرنگ نییە بەڵام بێگومان بێگومان لێرە چونکە هەموو هێمایەکان کۆبوون ئەوە کێشەم نەبوو بەڵام ئەگەر بەهات بە یەکە کۆبا یەکە کەم بە لە کاتی جێ جێگۆڕی و ئاڵوگۆڕ دەبا ئاگام لە هێمایەکەش با ئەگەر بمەوێت جێیەکانیان بگۆڕم بە خۆیان و هێمایەکەیان دەبی جێیان بگۆڕم. ئێستا بێمە لای پرسیاری پێنج ئەو مەئە جارانی ئەو ڕادەیەی پاشان هەمان ڕادە جارانی ئێرە ئەوجا ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەیە ئەوجا هەمان ڕادەش جارانی ئەو ڕادەیە. کەواتە چی لێ دێ دەبیتە دەبیتە پرسیاری پێنج دەبیتە دوو م تواندوو لە کاتی جاران کۆوە شەش م کەم چوار کەم چار م و ل یان ل و م هیچ کێشە نییە. ئەوجا کەم 12 پیتی ل. ئایا ڕادەی لە یەک چووم هەیە؟ نیمە. هیچ ڕادەک پێک ناچی. کەواتە ئەوها بەجێی دەهێڵم. پرسیاری شەش پرسیاری شەشیش با چاکەم. ب جاران چوار ب دەکاتە چوار ب تواندوو و ب جارانی د یەکسانە بە یان دەنووسم ب د یان دەنووسم د ب هیچ کێشە نییە. لێرە چونکە جێم نییە تەواوکەم لە خوارتر دەنووسم. سێ د جارانی چار ب دەبی کۆی بنووسم چونکە لە ناوەندەیە دەکاتە 12. لێرە ڕەنگە گرنگە ئەگەر لێرە نووسی بم ب د لێرەش بنووسم ب د باشترە هەتا زوو ببینم کە ئەو ڕادانە پێک دەچن. ئەگەر بنووسم د ب ڕەنگە نەزانم کە پێک دەچن. کەواتە گرنگە لێرە کوو دایان دەنێم. هەرچەندە بە خۆی ئەگەر بشنووسم د پێشتر و ب دەبی ئەمن بزانم ئەو دوو ڕادەیە پێک دەچن. کەواتە باشە بە هەمان ڕەنگ بیاننووسم لە ئێستاوە. هەرچەندە یەکەم جار نازانی کامە ڕادە پێک دەچی. 12 د ب. ئەوها دەنووسم دەبی بشزانم کەی هەمان شتە. ئەوجا ئێستا ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەیە دیسان کۆیە دەکاتە سێ د تواندوو. ئێستا ئایا ڕادەی بە یەک چووم هەیە؟ بەڵێ ئەو دوو ڕادەیە پێک دەچن چونکە هەمان پیتیان هەیە و هەمان توانی پیتەکانیش هەر یەک شتە. کەواتە ڕادەی یەکەم ئەوەی وەکو خۆی دەنووسمەوە چار ب تواندوو کۆ یەک ب و کۆ 12 ب دەکاتە کۆ 13 ب د ب ئەوها ئەوجا کۆ سێ بە تەنێیە سێ د تواندوو ئەو ڕادەیە هەر دێتە خوارێ وەکو خۆی هەرچەندە ڕەنگە ئەمن بە باشی نەمنووسیبی لێرە کۆ سێ پیتی د دوو جا ئەو های لێ دێ دەبیتە سێ ڕادە پاشی ئاسانکردن و سادەکردن. ئەوەش تەواو ئەو پرسیارە. پرسیاری هەشت لێرە ئەو ڕادەدارە لە سێ ڕادە پێکهاتیە، ئەو ڕادەدارەش لە دوو ڕادە پێکهاتیە. ڕەنگە تۆزەک دوور و درێژ بی کاتی بوێ لە کاتی بەڵام دەبی تۆزە تۆزە شیکاری ئەو پرسیارەی بکەم. پرسیاری هەشت پرسیاری حەفتیشم بەجێ هێشتێ دیارە. پرسیاری هەشت یان یان با پرسیاری حەفت بی و پرسیاری هەشتەکەی بهێڵمەوە بۆ خوێندکاران چونکە هەر یەک شتە لێرە ئەو پیتانە هەر نەبی پیتی کوردینە ئاسانترە باسکردنیان. پرسیاری حەفت ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە دەکاتە شەش سئ توان سێ. ئەوجا ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەیە بە خۆی و هێمایەکەی دەکاتە کەم 12 سئ توان دوو. پاشان هەمان ڕادە هێشتان چونکە سێ ڕادە لێرە هەیە دەبی لەگەڵ هەر سێکیان لێکدان بکرێ. سێ سئ جاران پێنج دەکاتە 15 سئ کۆ 15 15 سئ. ئێستا ئەو ڕادەیە کەم یەک جارانی ئەو ڕادەیە دەکاتە کەم دوو سئ توان دوو کەم دوو مادام دوو سئ توان دووە کەواتە بەو ڕەنگەی دەینووسم چونکە دەکاتە لێک چووە لەگەڵ ئەو ڕادەی. دوو سئ توان دوو ئەوجا ئێستا ئەو ڕادە سۆرە لەگەڵ ئەو ڕادە دەکاتە کەم جاران کەم دەکا کۆ چوار سئ کۆ چوار سئ کۆ چوار سئ کۆ چوار سئیش چونکە پێک دەچی لەگەڵ ئەو ڕادەیە با بە هەمان ڕەنگ بینووسم. کۆ چوار سئ. ئێستا بێمە لای ئەو ڕادەیە و دواهەمین ڕادە کەم یەک کۆ پێنج جارانیان بکەم دەکاتە کەم پێنج. دەکاتە کەم پێنج بە تەنیایە کەم پێنج لێرە دەنووسم. ئێستا ڕادە لێکچووەکان چا دەکەم. ئەو ڕادە یەکەم بە کەس ناچی وەکو خۆی دەنووسمەوە. توان سێیە ڕادە مۆرەکان ئەوە و ئەوە کەم 12 و کەم دوو دەکاتە کەم 14 لە کاتی هەبوونی کەم لێرە چونکە لێکدان نییە لێرە کۆکردنەوە و لێدەرکردنە دوو کەمم هەیە هێمای کەمەکە دەنووسرێتەوە ژمارەکانیش کۆ دەکرێنەوە پیتەکەش هەر وەکو خۆی دەنووسرێ. هێمایەکەی ناگۆڕدرێ وەکو جاران نییە هێمایەکەی کۆ بکرێتەوە لە کاتی جاران ئێستا ئەو ڕادە لەگەڵ ئەو ڕادەی هەردووکیان کۆنە کەواتە هێمای کۆی دەنووسم و پازدەی کۆ دەکەمەوە لەگەڵ چاری دەبیتە 19 س ئەوجە دواهەمین ڕادە کەم پێنج ئێستا پاشی ئەوەی کە ئاسانکاریمان کرد و سادەترین شێوە نووسرا، چی لێهات بووە چەند ڕادە بە هەمووی بووە چوار ڕادە، یەکەم جار چەند ڕادە بوو یەک دوو سێ چار پێنج شەش ڕادە بوو بووە چار ڕادە یەکەم جار شەش ڕادە بوو واتە ڕادە گەورەکە کە ژمارەی کەوانەکەی کە لە سێ ڕادە پێک هاتبوو، ئەو سێ ڕادانە بوونە شەش ڕادە، چونکە لێرە دوو هەبوو، واتە دوو جار زیاد بوون. کەواتە گرنگە بزانم چەند ڕادەم بەدەست دەکەوی و پاشی ئاسانکاریش چەند ڕادەم بەدەست دەکەوی. لە شەش ڕادەی بووە چوار ڕادە، چونکە دوو دوو ڕادە بە یەک دەچوون دووی دیش واتە چاریان لە مابەینی خۆیان هەردوویان. لەگەڵ یەک بە یەکتر دەچوون لێک چووەکان. ئەو پرسیارە تۆزەک دوور و درێژ بوو، دەبی زۆر ئاگامان لێ بی لە کاتی لێکدان، بزانین کەنجی لێک دەدەین کەنجی کۆکردنەوەیە، چونکە زۆر کەس تێکەڵ دەکا ڕێسا و یاسایەکانی لێکدان و کۆکردنەوە و لێ دەرکردن. پرسیارەکاندیش دەهێڵمەوە ئەو پرسیارانە چونکە هەموویان وەکو هەمان ڕێسا و یاسای ئەو ئەو پرسیارەیان ئەو ڕاهێنانەیان هەبوو. دێمە لای پرسیاری ژمارە 11. حەوشێک درێژیەکەی 9 مەترە، پانیەکەشی 6 مەترە. لە ناوەوە بە ڕێرەوێک دەور دراوە. ئەوە زۆر گرنگە ڕێرەوەکە لە ناوەوەیە یان لە دەرەوەی حەوشەکەیە. هەمیشە دەبی ئاگامان لێبی لە چێندەر ڕێڕەو دروست دەکرێ. پانی ئەو ڕێڕەوە بریتییە لە نازانین پانیەکەی چەندە بریتییە لە پیتی س. ڕەنگە پانیەکەی بۆ وێنە یەک مەتر بی، ڕەنگە نیو بی، ڕەنگە چارەکە مەترەک بی، ڕەنگە 50 سانتیم بی، نازانین چەندە. ڕووبەری ئەو ڕێرەوە بدۆزەوە. ئەوەی ڕاستی بی نەدەبوا بنووسرابا ڕووبەر بدۆزەوە، چونکە هەرگیز ناتوانم ڕووبەر ببینمەوە ئەگەر هاتوو نەزانم ئەو پیتە دەکاتە چ ژمارەیەک. کەواتە دەبوا نووسرابا بڕی ڕووبەری ئەو ڕێڕەوە، بڕەکەی تەنیا ئەمن دەبینمەوە. دەنا ڕووبەرەکە وەکو ژمارە هەرگیز ناتوانم ببینمەوە. بەداخەوە کە ئەوها نووسرایە کە ڕەنگە زۆر کەس لە خوێندکاران وا تێبگەن دەبی ڕووبەرەکەی ببیننەوە و بۆ وێنە بنووسن دەکا 12 مەتر دووجا یان 7 مەتر دووجا، ئەو شتە نییە. تەنیا تەنیا دەتوانم ڕووبەری ببینمەوە ئەگەر هاتوو زانیم پیتی س چەندە، لێرەش هەموو پرسیارەکەم خیندەوە نازانم پیتی س چەندە، کەواتە دەبی ئەوەی لە هزری خۆم دانێم کە لە کاتی دیتنەوەی ڕووبەرەکە بەهۆی پیتی س ەوەیە، تەنیا دەبی بنووسرێ س تواندوو کەم چوار س یان شتەکی ئەوها. لە کاتی واتە تەنیا بڕەکە دەیبینمەوە، بڕی ڕووبەر نەک ڕووبەرەکە خۆی. باشە ئێستا ئەوە حەوشەکم هەیە، لە ناوەوەی ئەو حەوشەی ڕێڕەوەکی دروست دەکەم. ئەوە ڕێڕەوەکەم دروست کرد، ئەوها لە ناوەندێ لە هەموو لایان پانیەکەی وەکو یەک بی، نابی لە لایەکی زۆر بی و لە لایەکی کەم بی. ڕێڕەوەکە دروست بوو، ئەو بەشە سەوزایان کەسکە ئەوە ڕێڕەوەکەیە، درێژیەکەی نازانین بەڵام پانیەکەی س دەکا پیتی س. کەواتە درێژی ئەو ڕێڕەوەی دەتوانین ببینینەوە ئەگەر پانیەکەمان بزانین پانیەکە چەند مەترە، بەڵام نازانین تەنیا پیتی سئە و ڕازینە بە ئەوەی کە پانی ئەو ڕێڕەوە پیتی س. ئێستا ئیش لەسەر هەندێ دەکەین بزانین بڕەکە دەکاتە چەند. ئێستا درێژی حەوشەکە 9 مەترە، پانیەکەشی 6 مەترە. ڕووبەری هەتا ڕووبەری ڕێڕەوەکەی ئەمن ببینمەوە پێویستە یەکەم جار ڕووبەری چ ببینمەوە؟ ڕووبەری هەموو حەوشەکەی ببینمەوە، پاشان ڕووبەری ناوەوەی حەوشەکەی ببینمەوە، واتە ڕووبەری ئەو لاکێشە سۆرە، ئەوجا لێدەرکردن ئەنجام بدەم، پاشان پاش هەموو شتەک ڕووبەری ڕێڕەوەکە دەدۆزمەوە. ئیشەکی هیچ هیچ ئاسان نییە. کەواتە ڕووبەر، ڕووبەری هەمووی، هەموو حەوشەکە دەکاتە چ؟ دەکاتە چونکە لاکێشەیە هەمووی دەکاتە درێژی جاران پانی واتە 9 جاران 6. ڕووبەری هەموو حەوشەکەم دیتەوە دەکا 54. مەتر دووجا. ئەوە زۆر باشە. ئێستا چونکە دەزانم پانی ڕێڕەوەکە پیتی سئە، کەواتە دەزانم ئەو بەشەی لە ناوەندی حەوشەکەم مایە دەکاتە درێژیەکەی نۆ کەم دوو سئ. لەبەر چ دوو؟ چونکە سئ لەو لایە لە لای ڕاست وە سئ لە لای چەپ. کەواتە ڕووبەری بەشە سۆرەکە چونکە لێرە پیتی سئ پانیەکە ئەوە پیتی سئە لێرەش هەر وا پیتی سئ واتە لە دوو لای هەیە پیتی سئ دەکا دوو سئ دەکا ڕووبەری ڕووبەری سۆرەکە دەکا ڕووبەری هەموو حەوشەکە کەم کەم لایەکی درێژی ئەو لاکێشە سۆرە دەکاتە نۆ کەم دوو سئ. جاران شەش کەم ئەوەی ڕاستی بی دەبا بمنووسیبا کەم دوو سئ ڕووبەری سۆرەکە چونکە لە لایەکی سئە لە لایەکەی دیشی سئە کەواتە لێرە چا دەکەم دەنووسم کەم دوو سئ ئەوە ڕووبەری لاکێشە سۆرەکەی لێرە دەبینمەوە ئەو ئەو لاکێشە بەهۆی پیتی سئ کە بێگومان دەکاتە درێژی جاران پانی وە درێژی ئێستا لێرە هەتا ئێرە دەبوایە بە ڕەنگە چیدی درێژی ئەو لاکێشە سۆرە واتە لێرە هەتا ئێرە دەکا هەمووی نۆ کەم سئ لەو لایە و سئ لەو لایە کەواتە دەکاتە نۆ کەم دوو سئ ئەوجە هەمووی ئەو ئەوە جارانی ئەو پانیە لێرە هەتا ئێرە کە دەکاتە شەش کەم دوو سئ شەش کەم دوو پیتی سئ. ئێستا ئەگەر ڕووبەرەکەی بمەوێ ببینمەوە دەبی ئەو دوو کەوانەی لێک بدەم ڕووبەری ئەو لاکێشە سۆرە پێویستم پێیتی چونکە دەبی ڕووبەری ئەو لاکێشە سۆرە ڕووبەری هەموو حەوشەکە کەم ڕووبەری لاکێشە سۆرەکە ڕووبەری ڕێڕەوەکەم بەدەست دێ کەواتە ئێستا دەبی لێکدان بکەم لە مابەینی ئەو دوو کەوانەیە ئەو کەوانە سۆرە وە کەوانە مۆرەکە ئێ کو کەوان کو لێکدانەکە دەکرێ نۆ جاران شەش دەکاتە 54 54 نۆ جاران دوو سئ یەکسانە بە کەم 18 سئ دوو سئ جاران شەش دەکاتە کەم 12 سئ و دوو سئیش کەم دوو سئ دەکاتە هەردووکیان کەمن دەکاتە کۆ ئەمن جێم نیە لێرە بنووسم ڕەنگە بزانم جێم هەیە دەکاتە کۆ چوار سئ توان دوو ئێستا دەبی ئاسانکاری بکەم ئەو دوو ڕادانە بە یەک دەچن چاکیان کەم پەنجا چارەکەی جارێ وەکو خۆی بنووسمەوە کەم 18 و کەم 12 دەکاتە کەم سی س دەبوایە ئەو 54ێ بە ڕەنگەشکە بنووسم چونکە هەمان هەمان 54ی ئەوها دەنووسم ئەوجا کەم سی س ئەوجا کۆ چوار س تواندوو ئەوە ڕووبەرەکەیە بەداخەوە لەوەی زیاتر ناتوانم چونکە پیتی س نازانم چەندە کەواتە ڕووبەرەکە وەکو ڕادەدارەک دەرچوو کە هەمووی دەتوانم ئەوها لە ناو کەوانەی دانێم ئەگەر بمەوێ ئێستا دەبی ئەو ڕووبەرەی بینم کە 54ە کەمی کەمەوە لەو هەموو ڕووبەرە ئەوجا ڕووبەری ڕێڕەوەکەم بەدەست دێ ڕووبەرە کەسکەکە واتە ئەم دەبی بینم بنووسم ڕووبەری ڕێڕەو ڕوو ببورن لەو ناشیرن نووسینە بەڵام چونکە بەو پڕۆگرامانە دەنووسرێ هەر ئەوها دەردەچێ ڕووبەری ڕێ ڕەو. دەکاتە 54، 54 کەم. لێرە زۆر گرنگە چونکە 54 کەم ئەو بەشە یان ئەو ڕادەدارە دەبی و دەبی ناچارم سەداسەد دەبی کەوانەی هەر دانێم چونکە ئەگەر کەوانەی دادەنێم هەمووی دەبیتە هەڵە. کەواتە دیسان دەنووسمەوە 54 لێرە ئەو ڕادەدارەی وەکو خۆی دەنووسمەوە 54 کەم سی پیتی س کۆ چوار لێرە چوار پیتی س تواندوو. هەرچەندە چوە دەرەوەی کەوانەی بەڵام مەبەستم بوو لە ناو کەوانەکەی بنووسم بزانم دەتوانم باشتر بنووسم. 54 بەو ڕەنگەی نا 54 کەم کەم سی س کۆ چوار س تواندو. ئێستا زۆر باشە ئەوە نووسیم. ئەوجا کردنەوەی ئەو کەوانە ڕەشە. 54 ی یەکەم هەر وەکو خۆی دەنووسرێتەوە. لە کاتی کردنەوەی کەوانە هێمای ڕادەکانی ناو کەوانە هەموویان دەگۆڕدرێن. کەواتە دەگۆڕدرێن چیان لێ دێ؟ ئەگەرە من ئەو کەوانەی لابەم بۆ وێنە. ئەو کەوانەی ئەو لای بەم ئەوها لا ناکەوی. کەوانەکەی لە کاتی لابردن 54ەکە هێمایەکەی دەبیتە کەم کەم 54. ئەو ڕادەیە هێمایەکەی دەبیتە کۆ کۆ سی س و ئەو ڕادەیەش هێمایەکەی دەبیتە کەم کەم چوار س تواند ئەو های لێدێ کە کەوانەکەی دەکەمەوە. ئێستا چ دەکەم؟ تەمەشا دەکەم بزانم ئاسانکاری سادەکاری شتەک هەیە؟ بەڵێ هەیە. کۆ 54 و کەم 54 دەبنە سفر. چ ماوە؟ ماوە تەنیا سێ س کەم چوار س تواندوو ئەوە دەکاتە ڕووبەری ڕێڕەوە سەوزەکە. ئەوجا ئەگەر هاتوو ئەمن پیتی سم زانی بمەوێ بزانم پانیەکەی دەمەوێ چەند سانتیمەتر یان چەند مەتر ئەو ڕێڕەوەی بکەم ئەو کات لە جیاتی دانان و بە ژمارە بە دەستم دەکەوی کە ڕووبەرەکە چەندە. بەڵام بێگومان دەبی بنووسم مەتر دووجا یەکەکەی هەر دەبی بنووسم بۆ ئەو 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 بڕە ئەو بڕەم بەدەست هات وەکو گۆتم هەر بە شێوەی بڕ بەدەستم دەکەوی چونکە نەمدەزانی پیتی س یەکسانە بە چەند پانی ئەو ڕێڕەوەی نازانین تەنیا دەزانین پیتی سە. ئەوە تەواو بگەڕێمەوە. گەیشتمە لای لێک بدە لێکدان لێرە ئەو جۆرە کەوانە تواندوە واتە دوو جۆرم لەو کەوانەی هەیە دەتوانم دوو کەوانەی وەکو ئەو کەوانەی لە تەنیشت یەک دانێم و توانەکەی لابەم واتە دەتوانم ئەوها بنووسم بنووسم کەوانە یەکەم س کۆ دوو و کەوانەی دووەمیش ئەویش هەر س کۆ دوو ئەوجا بە شێوەیەکی ئاسان وەکو بۆ وێنە ئێرە لێکدانەکەی ئەنجام بدەم. ئەوە ڕێگایەکە. لە ڕێگایەکان. با بزانین کو. لێرە ئەمن تواندووەکەم کردیتە دوو کەوانە ئێستا لێکدانەکە یەکەم جار س جارانی س دەکاتە س تواندوو ئەوجا هەمان س جارانی دوو یەکسان دەبی بە دوو س پاشان تەواو بووم لەوێ ئەو جارەی دوو جارانی س دەکاتە ئەویش دەکا دوو س پاش هەموو شتەک نەدەبوا بە کەس چی بنووسم دەبوا بە شینی بنووسم چونکە ڕادە لە یەک چۆکانە پاش هەموو شتەک دوو جاران دوو دەکاتە چار. ئێستا تەمەشاکەم کامە ڕادە لە یەک دەچی س توان دوو بە تەنەیە لێرە دوو س و دوو س دەکاتە چوار س لێرە لێکدان نییە تەنیا کۆکردنەوەیە ئەوجا کۆ چوار تەواو ئەوە تەواو بوو یەکەم جار چار ڕادەم بەدەست کەت بەڵام پاشی سادەکردن بوو بە دوو بوو بە سێ ڕادە کەواتە ئەنجامی لێکدانی یان کردنەوەی ئەو کەوانانە بووە ئەوهای لێ هات بوو بە سێ ڕادە. ئەوە ڕێیەکە لە ڕێیەکان. ڕێیەکی تکە هەیە ئەو کووە؟ ئەویش دەبی بزانین. ئەویش ڕێیەکی زۆر خێرایە. ڕێسایەکی یاسایەکی تایبەت هەیە لۆ کردنەوەی ئەو جۆرە کەوانانە کە تواندوونە و دوو ڕادەشیان هەیە. کەواتە دوو مەرج هەیە بۆ ئەو ڕێگایە ڕێسایە ئاسانە ئەویش کەوانەکم هەبی تەنیا دوو ڕادەی هەبی و توانیش تەنیا توان دوو بی نەک توان سێ بی و توان چار بی. ئێستا چ دەکەم؟ ڕێسایەکە دەرێ چ؟ ڕێسایەکە یەکەم ڕادە توانی دووی بکە باشە یەکەم ڕادە توانی دوو. با تۆزەک لە خوارترم بنووسیبا یان ئەوەم لێرە دانابا ئەوها ئێستا ڕێسایەکە گۆتی یەکەم ڕادە توانی دوو تەواو دووەم ڕادەی جارێ نانووسم جێیەکی بەجێ دێڵم سێیەم ڕادەی دەنووسم چونکە ئاسانە سێیەم ڕادەش توانی دوو دووەم ڕادەش لێرە کە دەکاتە دەبیتە سێیەم ڕادە لێرە دووەم ڕادەش ئەویش هەر توانی دوو کەواتە چونکە کۆشە بێگومان دەبی بنووسم کۆ دووش توان دوو ئەوە تەواو بووم دوو ڕادەم بەدەست هات مایەوە ڕادەیەک لەو ناوەندەی ئەو چییە چونکە لێرە کۆیە ئەویش بێگومان هەر کۆیە کۆیەکەی زوو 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 دەنووسم ئەو کووە ئەو تۆزەک دەبی ئاگام لێبی ڕادەکەی ناوەندێ زۆر کەس هەڵەی تێ دەکەن ڕێسایەکە دەرێ چ ڕێسایەکە دەڵێ ئەو دووە جارانی ئەو ڕادەیە و جارانی ئەو ڕادەیە لێرە بنووسە واتە چ واتە دوو جاران س دەکا دوو س و جاران دوو دەکاتە چوار س و ئەگەر بە بیرمان بێ وەڵامی وەڵامەکەی دیکە پاش ئاسانکردن هەمان وەڵامە بەڵام لێرە دوو توان دوو بێگومان دەکاتە چوار. بەڵام هیچ هەڵە نییە بنووسین دوو توان دوو. کەواتە ئەوە ڕێیەکی ئاسانە تەنیا بە یەک هەنگاو نەک بە سێ هەنگاو دەتوانین ئەو کەوانەیە بکەینەوە و توانەکەش لابەین. ئەگەر بگەڕێینەوە بزانم دەتوانم بگەڕێمەوە ناتوانم. کەوابوو ئەو ئەو ڕێش هەیە ئەوجا. وابزانم خوێندکار دەبی هەردوو ڕێگەیەکەی بزانی. با یەکەکی دیکەش لە پرسیارەکان چاکەین هەتا ئاسان بێ. لێرە پرسیاری 13 چ دەکەم بەڕێیە ئاسانەکەی ئەو پیتە جارانی ئەو پیتە دەکاتە بتواندوو و ئەو پیتە جارانی ئەو ڕادەیە دەکاتە کۆ سێ ب ئەوجا ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەیە دەکاتە کەم سێ ب و ئەو ڕادەیە جارانی ئەو ڕادەیە دەکاتە کەم نۆ کەم نۆ. ئێستا گەر تەماشای ئەو چار ڕادەیە بکەم دوو ڕادە بە یەک دەچن کەم کۆ سێ ب و کەم سێ ب دەبنە سفر تەنیا دوو ڕادەم دەمینێتەوە ئەو ڕادەیە و ئەو ڕادەیە تەنیا دەکاتە ب تواندوو و کەم نۆ ئەوهای لێ دەرچوو. چونکە ئەوهای لێ دەرچوو دیسان ڕێسایەکی تایبەت هەیە لۆ لێکدانی ئەو جۆرە ئەو جۆرە کەوانانە ئەو جۆرە کەوانانە بەس دەبی تەماشای کەوانەکەی بکەم بزانم چی لە ناوە کەوانەی یەکەم لە لای ڕاست دوو ڕادەی لە ناوە کەوانەی چەپیش ئەویش هەر دوو ڕادەیە نابی سێ ڕادە بی دەنا ئەو ڕێسایە کە ئێستایە پیادەی دەکەم ناتوانم پیادەی کەم ئەوە هەردووکیان دەبی دوو ڕادەیان هەبی ئەوە تێگەیشتم هەمیشە دەبی لە یەک لە کەوانەکان کەم بی ئەوی دیش کۆ بی نابی هەردووکیان کۆ بن و نابی هەردووکیان کەم بی بەڵام کێشە نییە ئەگەر کەوانە یەکەم کۆ بوو ئەوی دی کەم بوو یان یەکەم کەم بوو ئەوی دی کۆ بوو ئەوە کێشە نییە بەڵام هەمیشە دەبی هێمایەکان پێچەوانەی یەکدی بن ئەوەشمان زانی ئەوە مەرجی دووەم مەرجی سێیەم ئەو ڕادەیەی لێرەیە دەبی هەمان هەمان ڕادەبی کە لێرەیە نابی نەتوانی جودابی نا یەکەکیان پیت بی یەکەکیان ژمارە بی ئەوە نابی یان هەردووکیان ژمارەیە و هەمان ژمارە یان هەردووکیان پیتە یان هەردووکیان تواندووە یان هەردووکیان توانسەی هەمان شت بی پێی ناوێ و هەروەها ئەو ڕادەیە کە لێرەشە بێگومان تەماشای هێمایەکەی نابی بکەین ئێستا بە بێ هێما هەمیشە هەمان شت بی لەگەر ئەو ڕادەیەی کە لێرەیە. ئەوجا ئەگەر ئەو مەرجانە هەموو هەبوو کاتی لێکدانی ئەو دوو کەوانانە ڕێسایەکە چییە؟ ڕێسایەکە ئەوەیە ڕادەی یەکەم تواند و کەم هەمیشە کەم ڕێسایەکە ئەوهایە هەمیشە کەم ڕادەی دووەمیش تواند و تەواو. ئەوە ڕێسایەکەیە کە هەمان شتم بەدەست هات لێرەش چونکە سێ تواندوو ببورن سێ تواندوش دەکا نۆ ببورن سێ تواندوو نەک توان نۆ کەواتە ئەوەش یەکەک بوو لە ڕێسایە خێرایەکان بۆ لێکدانی ئەو کەوانانەی کە لە دوو ڕادە پێکهاتینە هەمان ڕادەکان پێک دەچن هەردووکیان و یەکەکیان لە مابەینیان هێمای کەم هەیە ئەوی دیان هێمای کۆ هەیە. ئێستا بچمە لای پرسیاری 14 ئەگەر هەمان ڕێسای پیادەکەم ئەو ڕێسای کە پیادەم کرد لەسەر پرسیاری 12 چ دەکەم؟ بێ ئەوەی دوو کەوانەی بنووسم ڕێسایەکەی پیادە دەکەم کردنەوەی ئەو ئەو کەوانەیە دەکاتە یەکەم ڕادە تواندوو دەنووسم یەکەم ڕادە تواندوو لێرە چونکە کەم هەیە پێشی ئەوەی باسی کەمەکەی بکەم لێرە سێ ڕادەم بەدەست دێ یەک لێرە یەک لە ناوەندە یەکیش لە لای چەپ ڕادەی یەکەم و ڕادەی لای چەپ هەمیشە و هەمیشە هێمایەکانیان پۆزتیڤە. هیچ کێشە نییە ئەگەر لێرە کەم هەبوو یان کۆ هەبوو، هەمیشە ئەوان positive ن. کەواتە با ڕادەی سێمیش لێرە بنووسم positive و ئەو ڕادەیە توان دوو توانی دوو چوار توان دوو. ئێستا ڕادەکەی ناوەندێ ئەگەر ئێرە کەم بوو ئەویش کەمە، ئەگەر ئێرە کۆ بوو ئەویش کۆیە، چونکە لێرە کەمە negative ە واتە ئەویش negative ە، ئەویش دەکات چەند؟ دەکاتە ئەو هێمایە جارانی ئەو ڕادەیە و جارانی ئەو ڕادەیە، چونکە دوو جاران سئ دەکا دوو سئ جارانی کەم چوار دەکا کەم هەشت سئ. ئەوە ڕێیەکی خێرا لۆ کردنەوەی ئەو جۆرە کەوانانە کە توانیان دووە کە تەنیا دوو ڕادەیان هەیە. ئەگەر نا، ئەگەر ئەو ڕێیەی بەکار نەینی، دەبی ئەو دوو کەوانەی بنووسین، واتە ئەوها، یەکەکیان سئ کەم چوار، ئەوی دیش هەر لە تەنشتی بنووسین، ئەویش سئ کەم چوار، بە ڕێیە دوور و درێژەکەی یەک بە یەک ڕادەکان لێک بدەین، سئ جاران سئ دەکا سئ توان دوو، سئ جاران کەم چار دەکا کەم چوار سئ، ئەوی دیکەش دیسان کەم چوار سئ، ئەوجا کۆ کەم چوار جاران کەم چوار دەکا کۆ 16، پاشان ئەو دوو ڕادە لە یەک چوانە دەبنە کەم هەشت، چاریش توان دووش ئەویش هەر دەکا 16، هەمان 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 ئەنجامم دەبی بە دەست بێ، بەڵام دوو ڕێگەی جیاوازە. ئەوە ئەوە. ئێستا دیسان لێرە با بە ڕێیە خێرایەکەی دروست کەم. لێرە چونکە کۆ هەیە کەواتە هەر سێ ڕادانەی کە بەدەستم دێ کۆیان هەیە. یەکەم ڕادە پێویست ناکە. یەکەم ڕادە توانی دوو واتە سێ توان دوو سئ توان دوو دەکاتە نۆ سئ توان دوو. دووەم ڕادە توان دوو ئەویش لێرە دەنووسم دووەم ڕادە نا سێمەکەی پێنج توان دوو دەکا 25. ئەو ڕادەی کە لە ناوەندێشە دەکاتە دوو جاران ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە، کەواتە دوو جاران سێ شەش، شەش جاران پێنجیش دەکا 30 سئ. تەواو. لێرەش دیسان ڕادەی یەکەم توانی دوو دەکاتە چار جاران چار، چار توان دوو و سئ توان دوو دەکاتە 16 سئ توان دوو. سێیەم ڕادەش ئەویش هەر توان دوو، هەمیشە هەمیشە کۆیە، هەتا ئەگەر ئێرە کەمیش بی سێیەم ڕادە هەر کۆیە دەکاتە سێ توان دوو واتە نۆ. ڕادەکەی ناوەندێ چونکە ئێرە کەمە ئەویش کەمە، ئەو دوو جارانی سێ جارانی چار، دوو جاران سێ شەش، شەش جاران چار 24 پیتی س 24 ئەو پیتە پیتی س ناتوانم بنووسم ئەو های لێ دێ. لێرە دیسان دەتوانم چونکە دەبینم پرسیاری 17 دوو کەوانەم هەیە پێنج پێنج یەک شتن و ئەوەش هەر یەک شتە، یەکەکیان کەمە یەکەکیان کۆیە، واتە پێیناوێ خۆمان دیکەم بە دوور و درێژی. ڕێسایەکە دەڵێ لێکدانی ئەو دوو کەوانەیە دەکاتە ئەو هێم ئەو ڕادەیە توانی دوو واتە پێنج توان دوو سئیش توان دوو واتە 25 سئ توان دوو کەم هەمیشە کەم کەم ئەو ڕادەیەش توان دوو سئ توان دوو تەواو. پێویست ناکا یەک یەک ئەوانە لێکدان بکەم و دوایەش دوو ڕادەی لێک چوو هەیە دەبنە سفر. ئەگەر نەمزانی بێگومان دەبی وا بکەم بەڵام پێویست ناکا. بەڵام ئەو شەرت و شروت و ئەو مەرجانە دەبی هەمووی لە هزرم بی. دوو کەوانەیە ڕادەکان پێک دەچن و یەکەک لەوان. مابەینیان کەمە ئەوی دی کۆیە ئەوجە کەم و کۆیەکە لە چێ بی کێشە نییە و تەنیا دوو کەوانەشم هەیە سێ چار کەوانەم نییە. تەواو بووین لە پرسیاری حەڤدەش. ئێستا بچمە لای لێکدان لێرە مەرجەکان نییە کەواتە تەنیا لێکدانەکی ساکار سئ جاران سئ دەکا سئ تواندوو دوایە سئ جاران کەم سێ دەکا کەم سێ سئ دوایە کۆ چار جاران سئ دەکا چار سئ و چوار جاران کەم سێ دەکا کەم 12. واتە زۆر ئاسانە بە شێوەیەکی ئاسان بەڵام لێرە لێرەش هەر ناتوانم چونکە ئەو ڕادەیە وەکو ئەو ڕادەیەی نییە هەرچەندە هەندێک لە مەرجەکان پیادە کرایە بەڵام ئەو مەرجە نییە کەواتە دەبی ناچارم بە دوور و درێژی جاران بکەم ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە هەمان ڕادە جاران ڕادەکەی دی ئەوجا ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە هەمان ڕادە جاران ئەو ڕادەیە واتە چوار ڕادەم بەدەست دێ ئەگەر زانیم ڕادە لێکچوەکان هەیە چاکیان بکەم. لێرەش هەروا ناتوانم هیچ بکەم چونکە ئەو دوو ڕادەیە یەکەم جار بە یەک ناچن پاشان هەردووکیان کۆنە کەواتە ناتوانم ئەو ڕێسایە خێرایی و تایبەتمەندانە بەکاربینم. پرسیاری لێرەش هەر ناتوانم بێگومان کەواتە بە شێوەیەکی ئاسان و سادە لێکدانەکانی خۆم ئەنجام دەدەم لەو هەموو پرسیارانە. لێرەش هەروا هەر دەبی بە شێوەیەکی ساکار دەتوانم دواهەمین پرسیار چاکەم ئەو پرسیاری 23 هەتا ئاسان بی. پێنج ن جاران ن دەکاتە پێنج ن تواندوو. ئەوجە پێنج ن جاران دوو س دەکاتە کۆوە دە س ن یان ن س هیچ هیچ کێشە نیە. پاشان کەم سێ س جارانی ن دەکاتە کەم سێ س ن یان ن س چونکە لێرە نووسیم س ن لێرەش دەنووسم س ن هەتا بزانم ئەوانە هیچ نەبی لێکچوەکانن. ئەگەر لێکچوەکان بن باشترە بە هەمان ڕەنگ بیاننووسم. کەم سێ س پیتی ن. ئەوجا دواهەمین ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە دەکاتە کەم شەش س توانی دوو. زۆر زۆر دیارە کە ئەو دوو ڕادانە بە تەنێنە بە هیچ ناچن، ئەو دوو ڕادانەش ئاسانکاریان لۆ دەکەم کۆیان دەکەمەوە کۆ دا کەم سێ واتە لێدەرکردن لە مابەینیان هەیە و هەمیشە هەمیشە هێمای ژمارە گەورەکە کە دەکاتە.